ناوی مەجلیسی گەلی بناری قەندیل بە خێراتنی هەموو هەواڵان دەکەینەوەی کە لە دوو لە نزیک هاتووە بەخێر بێن پێشەوەی دەست بە مەراسیمەکەمان بکەین دەقەیەک دەوەسین بۆ گیانی پاکی شەهیدان. وەکو مەجلیسی گەل و شارەوانی بناری قەندیل ئێمە لە ساڵ ڕۆژی لەدایکبوونی سەرۆکایەتیدا ئێمە ৭١ دار لە گۆڕستانی شەهیدان دەچێنین. دوای ৭١ دارەکەش داری کەمانە لەسەر ڕێگا هەموومان بکە ئێرە تەواو ماکرد بێکەوە دەچین بۆ ئەوێ. ئێستاش داوا لە ماڵباتی شەهیدان و هەواڵانی خۆمان دەکەین بە مەش دەچین بۆ جێی ناشنەکە و دەستان خۆش بێ. فەرموون. ئەوڕۆ بۆ ڕۆژی لەدایکبوونی ڕێبەراپۆ ৭٧ نەمان چاندراون ৭٧ نەمان دەچێندرێن. ئەمن ئەو ڕۆژەی سەرۆکایەتی لەدایکبوونی سەرۆکایەتی پیرۆز دەکەم لە ڕێبەر ئاپۆی، پیرۆزی دەکەم لە بنەماڵەی شەهیدان، پیرۆزی دەکەم لە کەسوکاری شەهیدان، پیرۆزی دەکەم لە زیندانیانی سیاسی، پیرۆزی دەکەم لە هەموو هەواڵانی سەری سیا پیرۆز بێ، لە ژنانی قارەمان پیرۆز بێ، هەروەها لە برینداران پیرۆز بێ، لە کەمەندامان پیرۆز بێ، هەروەها لە هەموو چین و توێژەکان پیرۆز بێ، لە هەر چوار پارچەی کوردستان پیرۆز دەکەم. سەری ڕێز و نەوازیش دادەنوێنم بۆ هەموو شەهیدانی ڕێگای ئازادی، بۆ هەموو شەهیدانی ڕێگای ڕزگاری. تێکۆشەر کەسوکاری سەربەرزی شەهیدان پارێزەری ڕاستەقینەی شکۆی مرۆڤایەتی لە سەنگەرەکانی ئازادیدا ئەمڕۆ لێرە لە باوەشی گەرمی قەندیل لە دڵە لێدەرەکەی کوردستانی بنار و لوتکە بۆنەیەک پیرۆز دەکەین کە تەنها ڕۆژژمێرێک نییە بەڵکو سەرەتای مێژوویەکی نوێیە بۆ گەلێکی چەوساوە. 4 نیسان ڕۆژی لەدایکبوونی خۆری ئازادی ڕۆژی ڕێبەر راپۆیە. لە هەموو لایەک پیرۆز بێت. خوشک و برایانی هێژە لەدایکبوونی ڕێبەر راپۆ لەدایکبوونی ئیرادەیەکی پۆڵاین بوو لە ناو جەرگەی بێئومێدیدا. ji bo raya giştî em wekrê hevalên rêber ap û ên jin li Rûjavayê Kurdistanê silav û hezkirinên xwe ên bêdawî û ji dil ji rêbertiya xwe re dişînin û em dibêjin bila rûjbûna te pîrûz be. Dîsa em rûjbûna rêber ap û li tevahî gerîlayên azadiya Kurdistanê şervanên azadiyê ên her çarperçeyên Kurdistanê li gelê me ê her çarperçeyên Kurdistanê û dostên ku li dûra fikra rêber ap û Kûbûyî pêrûz dikin. Rojbûna rêberê me ku di meha Nîsanê de ye di asta azadiyê de watedar e. Li Nîsanê roja herî xweş derdikeve li ser hemû cîhanê. Meha Nîsanê bi xwe re şînî, reng û hêvî tîne. Di vê mehê de ax ji nû ve nefes digire, jiyan xwe ji nû ve ava dike. Xoza ji xewa xwe a giran radibe. Bi zimanê xwe ji nû ve dipeyve. Jiyana xwe ji nû ve ava dike. Ev hişyarî ne tenê hişyariya demsalan e. Ji nû ve şînbûyîna vîn lêgerîna azadî û bîraweriyê ye. Ji ber wê jî em rojê 4 Nîsan rojî jiyanewey îrade û têkoşanî azadî xwazanê Kurd e. 4 Nîsan li mêjûyî hawçerxî gelî Kurd e tenya rêkewtekî esayî niye belkî weçerxanekî mêjûyî û هێمای ژیانەوەی ئەیرادەی مرۆڤە. ئەمڕۆ یادی لەدایکبوونی ڕێبەراپۆ و دامەزراندنی پەژاک و یەپەژە پیرۆز دەکەین. ڕێبەراپۆ هەموو تەمەن و ژیانی خۆی بە بێ و چەند تەرخانی چارەسەری دۆزی ڕەوای کورد و بنیادنانەوەی کەسایەتی تاکی کورد کرد. ڕێبەراپۆ بە فەلسەفە و تێکۆشانەکەی کوردی وەک هەبوونێکی ئازاد و پێشەنگ لە ناوچەکە و جیهاندا ناساند و بەهایەکی مەزنی بە مرۆڤایەتی بەخشی. سەرەڕای ئەوەی لە ساڵی 1999 لە ئەنجامی پیلانگەڕێکی نێودەوڵەتی دەست بەسەر کرا بەڵام نە زیندانی ئیمڕاڵی و نەگۆشەگیری پێشەڵکردین مافە سیاسی و یاساکانی نەیانتوانی پێش بە تێکۆشانەکەی و بڵاوبوونەوەی هزری ئازادی خوازانەی بگرن.
لە ئێستاژە زیاتر لە ساڵێکە بە پێشەنگایەتی ڕێبەراپۆ و تەفگەری ئازادی پرۆسەیەکی گرنگی ئاشتی لە باشووری کوردستان و لە باکووری کوردستان و تورکیا دەستی پێکردووە و تێکۆشای نەتەوەکەمانی بەرە قۆناغێکی مێژووی پێشخستووە.